بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار بەڕێزان و خۆشەویستانم لە شەوی چواردەی مانگی مەولودی پێغەمبەران صلی الله علیه و آله وسلم سەرەتای دەرسەکەمان بە چەند سەڵەواتێک لە دیداری پێغەمبەریان صلی الله علیه وسلم دەست پێ ئەکەین و ئەڵێن اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على شفيعنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا ونور أبصارنا محمد وعلى آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین لە خزمەت زنجیرە وتاری ئومەویەکان دەوڵەتێک بۆ خزمەتی ئیسلام ژیان بەسەر ئەبێن دەرسی پێشوو باسی ژیانی عەبدوڵای کوڕی زوبەیرمان کرد کەسە عابیدەکەی قوڕەیش العائذ بالله ئەو کەسەی کە مەشهورە لە مێژووی ئەوە تاکە کەسێکە کە توانیبێتی بە مەلە تەوافی دەوری کەعبە بکات لە یەکێک لە جارەکانە لافاوێکی زۆر گەورە هەستا بە مەلە حەوجار بە دەوری کەعبەیا سوڕایەوە و مەشهورە لە حەیاتی ئەوە جسمێکی زۆر پتەو و بەهێز ئەم ئەحداثانەی کە تێ ئەپەڕن بەسەریا لە دوای شەست ساڵیەوەیە یانی شەست ساڵ عومری کردووە لە هەندێک لە ڕواتەکانە 69 ساڵ عومری کردووە ئینجا مەسئلەی بەیعەت نەدان بە یەزید و ئەو حاڵەتە یەتە پێشەوە دیارە عەبدوڵای کوڕی زوبەیر یەکێکە لە کەسایەتیە بەهێزەکانی ناو قوڕەیش و لە دوای ئەوەی کە معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ وەفات ئەکا و بەیعەت وەرئەگرێ بۆ یەزیدی کوڕی، یەکێک لەو کەسانەی بەیعەت نادا بریتیە لە عەبدوڵای کوڕی زوبەیر. دیارە عەبدوڵای کوڕی زوبەیر لە پەنای کەعبە و مەککەیا ئەمێنێتەوە. ئەمەش کە لە پەنای مەککە ئەمێنێتەوە و با بڵێن مەککە هەڵئەبژێرێ، کۆمەڵێ هۆکاری زۆر تایبەتی هەیە. عەبقەریەکی زۆر گەورەیە ئەم پیاوە، یەکێک لە هۆکارەکان ئەوەیە کە تاکە شوێنێک کە بتوانێت تیایا بژی و لەو فەترە و لەو زەمەنە هیچ کەس دەست ڕێگری نەکات و دەست نەهێنێتە ڕێی تەنها مەککەیە. لایەک بەلەدی حەرامە، لایەک قودسیەتێکی زۆر گەورەی هەیە لە دڵی ئیماندارانا کەس نزیکی ناکەوێ. حەتا کاتێک کە ئیمامی حوسەین لە مەککە دەرچوو زۆر هەوڵی دا عەبدوڵای کوڕی زوبەیر پێی وت بۆ هەر شوێنێ بڕۆی ئەمین نییە غەیری ئێرە نەبێ. ئەچی بۆ کوێ؟ وتی ئەچمە کوفە. وتی ئەچیتە کوفە لە کاتێکا ئەوانە باوکیان شەهید کردی و هەوڵیان دا کە براکەشت تیرۆر کەن محاولەیەکیان کرد پشتیان لە براکەت کرد کە حەسەنە مەچۆ بەرەو ئەوێ لێرە بمێنەرەوە بە بە گەورەی مەکە منیش بەردەستی دەکەم ئەفەرموون ئەفەرموون ئەگەر ئەم حاڵەتە ڕووی بدایە ئیمامی حوسەین لە ناو مەککەیا بمایەتەوە عەبدوڵای کوڕی زوبەیر لە پشتی بوایە زۆر بە ئاسانی مومکین بوو ئەو دەوڵەتەی کە ئومەویەکان دروستیان کرد لە ناوچی عەبدوڵای کوڕی زوبەیر هۆکارێکی تر لە هۆکارەکانی کە مەککەی هەڵبژاردبوو هەموو ساڵێک ئیمانداران لە هەموو جیهانەوە ڕویان ئەکردە ئەوێ هەموو ساڵێ شەعبێتی بەقوەتر ئەبوو زیاتر ئەبوو ئەنواع و ئەشکاڵی خەڵک ئەچوونە مەوسیم و لەوێ یەکتریان ئەبینی. مەککە زۆر گرنگ نەبوو بە نیسبەتی ئومەویەکانەوە وەکو مەدینە، چونکە مەدینە دەورێکی سیاسی گەورەی هەبوو. سێ شوێن لە لە مێژووی ئیسلامیدا زۆر تەئسیراتیان هەبووە، سێ شوێن، یەکیان مەدینە، دووەمیان شام، سێهەمیان عێراق. ئەم سێ شوێنە زۆر ئەساسیاتی گەورە بوون لە جیهانی ئیسلامیا، دواتریش لە ئەخیرانەوە با بڵێن ئیسلامبوڵ، ئەستەمبوڵی ئەمڕۆ، ئەویش هاتە پەنای. ئەگەرنا ئەم سێ شوێنە هەموو جیهانی ئیسلامی ئەم سێ شوێنە بردوێتی بەڕێوە. یا لە مەدینەوە براوە بەڕێوە، یا لە شامەوە براوە بەڕێوە، یا لە بەغداوە براوە بەڕێوە. بۆیە. مەککە خۆی بۆ خۆی ذاتی خۆی گرنگ نەبوو بە نیسبەت ئومەویەکانەوە چونکە پێگەیەکی سیاسی نەبوو ئەم سێ شوێنە پێگەی سیاسیان نەبوو هەرسێکیان ئومەویەکان گرتبوویان بۆیە عائیلەی ئومەویەکان هەزار کەسیان لەناو مەدینە هەبوو بەس لەناو مەککە ڕێژەیەکی کەمیان هەبوو ئەوەش هۆکارێکی تر بوو لە هۆکارەکان کە ڕەزا و ڕەحمەتی خوا لە عەبدوڵای کوڕی زوبێر بێ کە مەککەی هەڵبژارد بوو بۆ ئەوەی لەوێوە تەحەڕوکی کارەکەی بکە هۆکارەکان بۆ دەرچوونی عەبدوڵای کوڕی زوبەیر لە مەسئەلەی بەیعەت نەدان بە یەزیدی کوڕی معاویە بریتی بوو لەوەی کە ئەمری شوڕا با بڵێن کە ئومەتی ئیسلامی بێ بە شوڕا خەلیفەیەک و ئەمیرێ بۆ خۆی هەڵبژێرێ ئەم حاڵەتە دەرچوو شوڕا تێکچوو و بە ویراثەت سەیدنا معاویە کوڕەکەی خۆی دانابوو بە ئیجتیهادێکی کردبوو معاویەی دانابوو بە خەلیفەی موسڵمانان بۆیە ئەگەرچی جیهانی ئیسلامی جۆرێک لە جۆرەکان دەسە جەمعی پێوە دیار بوو بۆ یەزیدی کوڕی معاویە بەڵام بە هەمان چەشن ململانێش لەگەڵیا هەبوو وەکو ململانێی سەیدنا حوسێن و ململانێی عەبدوڵڵای کوڕی زوبەیر ئەوە خاڵی یەکەم خاڵی دووهەمی شایعاتێکی زۆر لەو کاتە بە دەوری یەزیدەوە هەبوو دیارە دەستێک هەبوو لە جیهانی ئیسلامیا باسی ئەوە نەکرد یەزید عارەقە خواتەوە یەزید نوێژ ناکا یەزید نا ئەنواع و ئەشکاڵ شت بە دەوری یەزیدەوە دروست کرابوو تەبعەن بە پێی ڕیوایەتەکانیش کە سەیر ئەکرێ هیچێک لەوانە لە ڕاستیەوە نزیک نییە بگرە زۆرینەی لەو ئەچێ دەستێکی زۆر خەفی دروستی کردبێ بۆ شکاندنی هەیبەتی خەلیفە لە دڵی موسوڵمانانە. لە دوای ئەوەی ئیمامی حوسەین شەهید بوو و جیهانی ئیسلامیش نەجووڵا، یەکەمین کەسێک کە زۆر توند بەرامبەر بە ئومەویەکان جووڵا و حەڕەکەی کرد، عەبدوڵای کوڕی زوبەیرە. عەبدوڵای کوڕی زوبەیر کۆمەڵێ خوتەبی زۆر توند بەرامبەر بە با بڵێین ئومەویەکان دەستی پێکرد، بیزاتیش بەرامبەر بە یەزید. تەقریبەن تاکیش بوو بۆ لە جیهانی ئیسلامیە بۆیە ئیبن خەلدون قسەیەکی هەیە ئەفەرمێ لم يبق في المخالفة لهذا العهد الذي اتفق عليه الجمهور إلا ابن الزبير ئەفەرمێ لەو کاتە یەک کەس نەبوو مخالفەی یەزید کە تەنها عەبدوڵڵای کوڕی زوبەیر ئەو مخالفەی ئەکرد لە دوای شەهید بوونی ئیمامی حوسێن یەکەمین هجومی موباشیر وی ڕاستەوخۆ لە عەبدوڵڵای کوڕی زوبەیرەوە بۆ یەزید دەسی پێکرد فەرمووی اما واللە لقد قتلوه طویلا قیامه کەسێکیان شەهید کردووە کوشتووە کە شەو نوێژی زۆر بوو کثیرا فی النهار صیامه لە ڕۆژە ڕۆژووی زۆر زۆر بوو احق بما هم فیه منهم لەوان زۆر زۆر بە ئەحقتر بوو طبعا ئەمە کینایە ئیشارەتە بۆ یەزید و بۆ عائلەی ئومەویەکان وأولى به في الدين والفضل لە دین و فەزڵا لەوان زۆر گەورەتر بوو، ئەو بهیە هائەکان هەمووی ئەگەڕێتەوە بۆ یەزید ئەگەرچی لە خوتبەکەیا باسی نەکردووە ڕاستەوخۆ بەڵام هیچ کەسێکیش نەبوو ئاوا بەرامبەر بە یەزید کەلیمەیەک بڵێ ئەم نەبێ ئەفەرموێ وەڵاهی قەت قورئان نابێتە گۆرانی قەت گریان لە پێناوی خوایە نابێتە گۆرانی نابێتە هاوار و نرکە و ناڵەی گۆران و حیدا ئینجا ئەفەرمێ قەت ڕۆژوو گرتن نابێت و ناگۆڕێتەوە بە شەڕابی حەڕام، کە باسی ئەو شەڕابی حەڕامەکە ئیشارەتێکە بە یەزید کە لەو کاتە مەشهور بوو و قسە لەسەر ئەوە کرا کە عارەق ئەخواتەوە. ولا بالمجالس في حلق الذکر في حلق الذکر الركض في طلب الصید ئەفەرمێ ئەو کەسانەی کە دائەنیشن لە مەجلیسی ذیکرا قەت ناگۆڕێنەوە تەبدیل ناکرێن بەوانەی کە دائیمە بەدوای صید و ڕاوەن. یەکێک لەو شتانەی کە یەزید زۆر زۆر حەزی لێ بوو بریتی بوو لە ڕاوکردن کە مەشهورە یعنی ڕاوکردنی یەزید حتا لە زمانی معاویە ڕەزا و ڕەحمەتی خوای زۆر کات نەهی لێ ئەکرد لەوەی ئەوەندە بچێتە دەرەوە بۆ مەسەلەی سەید مەشهور بوو بە مەسەلەی ڕاوکردن هەموو ئەم ئەم ئیشارەتانە و ئەم خوتبە توندە بەرامبەر و کەسیش نەما مخالفەکە بە تاقی تەنهایە یەزیدی کوڕی معاویە هات خەلیفەی موسڵمان نامەیەکی زۆر نەرمی بۆ نارد زۆر هادیئی بۆ نارد بۆی هەرچۆنێ بێ ئەم فیتنەیە بکوژێتەوە کۆتایی پێ بێت موخالەفە نەمێنێ فەرمووی لە لە نامەکەیە بە درێژی زۆر فەزائیلی عەبدوڵای کوڕی زوبەیر باسەکە و زۆر حەزەریشی ئەداتێ لە فیتنە ئەفەرمێ بیرتەخەمەوە بە خوا جل جلاله لە نەفسی خۆتە فإنك ئەفەرمێ تۆ کەسێکی کەسێکی ذو سن من قڕیش کەسێکی کامڵ و تێگەشتوو بە عومری لە ناو قوڕەیشە وقد مضی لک سلف صالح باو باپیری پیاوی زۆر صالح بوون و خۆشت بۆ خۆت لە ئیجتیهاد و لە عیبادەتا پیاوێکی زۆر صادق بووی ئەفەرمێ ولا تبطل ما قدمت من حسن وادخل فيما دخل فيه الناس ئەوەی کە کردووتە لەوە پێش هەڵی مەوەشێنەرە وەکو عالەمە تۆش بەیعەت بدە بۆی ئیختلاف دروست نەبێ ولا تردهم في فتنة. ولا تحلوا ما حرم اللە تعالی ئەفەرموێ لە نامەکە بە هیچ شێوازێک خەڵکەکە مەگێڕەوە بۆ فیتنەیەک تووشی فیتنەیەکیان مەکە و حەرامێک حەڵاڵ مەکە مەبەستی لەوەیە لە کەعبەیە تووشی شەڕمان مەکە لەگەڵ ئەم نامەشا عەبدوڵڵای کوڕی زوبەیر زۆر بە توندی وەڵامی دایە وتی بەیعەتیشی نادەم لەم کاتە یەزید زۆر تووڕە ئەبێ سوێنێک ئەخوا ئەڵێ بەیعەتی ئەتەمەن مەیکە لە هەڵە سیاسیە خەتەرەکانی یەزیدی کوڕی معاویە سوێنە خوا ئەڵێ بە هیچ شێوازێ بەیعەتی عەبدوڵای کوڕی زوبەیر وەرناگرم ئیلا ئەبێ دەست و قاچی بەسرا بێ بێتە بەردەم ئینجا بەیعەتی لێ وەرەگرم وێنە بەیعەتی لێ قبوڵ ناکەم زۆر کەس هەوڵیان دا ئەلم سوێنە پەشیمانی کەنەوە چونکە ئەیانزانی عەبدوڵا ئەمە قەت قبوڵ ناکە زۆر محاوەلەیان کرد هەوڵیان لەگەڵا دا معاویەی کوڕی چونکە معاویەی کوڕی یەزید یەکێکە لە پیاوە زۆر ساڵحەکانی ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم یعنی ئەڵێن یەزید یەکێک لە فەضائیلە گەورەکانی لە ژیانە بریتیە لە معاویەی کوڕی پیاوێکی زۆر ساڵح و دامەزراوە زۆر هەوڵ ئەدا باوکی پەشیمان کات و عەبدوڵای کوڕی جەعفەری کوڕی تەیار عەینەن یەت زۆر هەوڵ ئەدا کە یەزید لەمە پەشیمان کەنەوە بۆی هەرچۆنە بێ ئەم فیتنە بکوژێننەوە یەزید ئەڵێ بە هیچ شێوازێک مەجالی ئەوە نادەم و نەفەری خۆی پەیتا پەیتا ئەنێرێ لەسەر ئەوەی بۆی سوێنەکەم نەکەوێ دەس و پلی خۆت بەسە وەرە بەیعەت بدە هیچ مەجالێکی بۆ ناهێڵێت لە کاتی حەجا ئیتر وردە وردە عەبدوڵای کوڕی زوبێر ئەکەوێتە خۆی خەڵکی دەوری بەری خۆی کۆ ئەکاتەوە لە کاتی حەجا حاریثی کوڕی خالد کە ئومەویەکان دایان ناوە ئیمامەت بۆ خەڵکی کە عەبدوڵای کوڕی زوبێر ناهێڵێ مەنعیەکە خۆی ئیمامەتەکە ئەمە ئەبێتە هۆکاری ئەوەندەی ئیختیلافەکە توندتر ببێ شوڕایەک خۆی بۆ خۆی لە مەککەیا دروسەکا، میسوەری کوڕی مەخرەمە، موسعەبی کوڕی عەبدوڕەحمانی کوڕی عەوف، جوبەیری کوڕی شەیبە، عەبدوڵڵای کوڕی سوفیانی کوڕی ئومەیە، هەندێک ئەلەمانە کۆ ئەکاتەوە کە ئەمانە هەمووی ئەولادی سەحابن، کۆیان ئەکاتەوە لە دەوری خۆی ئەیانکاتە شوڕایەکی تایبەتی بۆ خۆی هیچ کارێک ناکا بەبێ ئەمان. لەم کاتە یەزید بڕیار ئەدا کە ئیتر جەیشێک بنێرێ بۆی. یەکەمین جار داوا ئەکا لە مەدینە، ئەڵێ شوڕتەی مەدینە بنێرن بۆ ئێ. شوڕتەی مەدینە کێ سەرپەرشتی ئەکا؟ عەمری کوڕی زوبەیری کوڕی عەوام، برای خۆی. تەبعەن عەمری کوڕی زوبەیر برای عەبدوڵای کوڕی زوبەیرە. جا تۆ سەیر کەن کە فیتنە هات چۆنە. هەردووکیان بران، بەڵام زۆر توندە لەگەڵ براکەی خۆی. و ئەتباعی براکەشی زۆر توندە لەگەڵیان لە مەدینە زۆری ئەزیەت داون زۆر توند بووە لەگەڵیانە بۆیە ئەم کەسە ئەنێرن بە هەزار کەسەوە ئەچێتە ناو مەکەوە یەکەم جار کە عەبدوڵڵا ئەمە ئەبینێ محاولە ئەکا هەرچۆنێک بێ وەکو برایەتی لێ نزیک بێتەوە حتا لە پشتیەوە نوێژەکە کە پێشتر لە پشتی ئەوانی ترەوە نوێژی نەئەکرد محاولە ئەکا تاوەکو هادی ئەکاتەوە و ئەو توندیە نامێنێ و جێشەکەی تەوزیع ئەکا بۆ چەند شوێنێک لە کوتوپڕێکە عەبدوڵڵا ئەدا بەسەریا لە هەموو سوچەکانەوە جەیشەکەی ئەشکێ. عەمری کوڕی زوبەیری کوڕی عەوام خۆی بۆ خۆی ئەگیرێ. گرتنەکەی بە شێوازێکە تەبعەن کە جەیشەکە ئەشکێ ڕائەکا ئەچێتە ماڵی کەسێک بە ناوی عەلقەمەوە برای برایەکی عەبدوڵڵا ناوی عوبەیدە عوبەید عوبەیدی کوڕی زوبەیری کوڕی عەوام یەت ئەڵێ کاکە من داڵدەت ئەدەم وەرە دەرەوە ئەویش داڵدەکەی وەرئەگرێت و یەت بۆ لای عەبدوڵڵای کوڕی زوبەیر عەبدوڵڵای کوڕی زوبەیر ئەڵێ داڵدەکە بە نیسبەت خۆمەوە وەرەگرم بە نیسبەت موسڵمانەوە وەری ناگرم عەمر دائەنێ ئەڵێ بە خەڵک هەرچ کەسێک حەقێکی لای عەمر هەیە وەرە با لێ بسەنێتەوە خەڵکێکی زۆر ڕایان کردووە عەمر عەزیەتی داون دێن لێی ئەدەن هەر کەس زلەی لە کەسێ دابێ زلەی لێ ئەداتەوە داری لێ دابێ داری لێ ئەداتەوە ئەوەندەی لێ ئەدێرێ لە ژێر ئەمانە ئەمرێت تەحەمولی ئەو هەموو ئازارە ناکا وەفاتەکە تەبەن ئەم حاڵەتە کە زۆر تەسیر ئەکا لەسەر نەفسیەتی یەزید و بڕیار ئەدا کە تۆڵەی ئەمە بکاتەوە لە عەبدوڵڵا لەم کاتە تەبعەن لە حیجازە چەند هەدەفێک ئەپێشێ بەم بابەتە عەبدوڵای کوڕی زوبێر یەکێک لە هەدەفەکان ئەوەیە بە خەڵکی ئەسەلمێنە کە یەزید لەگەڵ ئەوەی ئەم شایعاتانەی لەسەرەوە ئەم قسان لەسەر ئەکرێت پیاوێکی جەبار و متەکەبیر و خوێنڕێژ و خراپ و دیمەنێکی ناشرینی یەزید پیشان ئەدا، خەڵکەکە ئەوەندەی تر پەشیمان ئەبنەوە لە بەیعەتەکەیان لە یەزید و بەیعەت ئەدەن بە عەبدوڵای کوڕی زوبەیر، هێشتا بەیعەتیان نەداوە چونکە هەتا یەزیدیش وەفاتەکا ئەم بەیعەت وەرناگرێ و ناشتوانێ بەیعەت وەرگرێ، ئەگەر بەیعەت وەرگرێ یەکسەر ئەکوژرێ بەپێی دەستوری ئیسلام، بەڵام هەر وەکو موعارەزەیەک ئەمێنێتەوە. حوسەینی کوڕی نومەیر عەرزم کردن کە موسلیمی کوڕی عەقەبە دوای ئەوەی لە جەنگی حەڕەیە زاڵ بوو بەسەر ئەهلی مەدینەیە دواتر وردە وردە جێشەکەی بەڕێکەوت بەرەو کوێ بەرەو مەککە بۆ عەبدوڵای کوڕی زوبێر لە ڕێیە موسلیم وەفاتەکە حوسین. یەتە جێیەکەی. کە حوسێن یەتە جێیەکەی، وردە وردە حوسێن بە جەیشێکی زۆر مونەزەمەوە، تەبعەن هەموو عالەمی ئیسلامی جەیشی تیا نەبووە بە ئەندازی جەیشی شام مونەزەم بێ. بۆیەش یعنی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لە فیتنەیە ئەفەرمێ بچنە شام. حتی ئیمامی عومەر جارێک تەهدیدی ئەهلی عێراق ئەکا بە ئەهلی شام، چونکە زۆر مونەزەم و بە تەرتیب بوون کارەکانیان. ئەفەرمێ بە جەیشەکەی وردە وردە حوسەین هات کۆمەڵێ مەنجەنیقی زۆری پێ بوو هات لە قەراخی مەکە وەستا. ئەڵێ خەڵکەکە زۆر ترسان لەم لەم حاڵەتە. وردە وردە مەنجەنیقی ئەوەشان لە هەر شوێنێکەوە شوێنێکیان دروست کردبێ عەبدوڵای کوڕی زوبێر و جەماعەتەکەی یەک مەنجەنیقیان پێوە ئەنا تەنها مەکە مابوو هەر هەموویان یانی شوێنێکی نەما کە تیایا خۆی حەشار بدا و ئەو کەسانەی کە زۆر نزیک و بەهێز بوون لەگەڵیا وەکو منذر منذر و ئەبوبەکر دوو برای زوبەیر دوو برای عەبدوڵای کوڕی زوبەیر مصعبی کوڕی عەبدوڕەحمان حوذافەی کوڕی عەبدوڕەحمانی کوڕی عەوام عەمری کوڕی عوڕوەی کوڕی زوبەیر زۆرێک لەمانە هەر هەمویان ئەمانە شەهید بوون لەو لەو حاڵەتە بەچی بەو بەردانەی کە ئەیان وەشاندن لەم حاڵەتە عەبدوڵای کوڕی زوبێر کەسی بەدەسەوە نەماوە خۆشی خەریکە هان بە تاقی تەنها ماوەتەوە ئەمە کەی ئەم ئەم شەڕ و ئەم ئەم جەیشە هاتووەتە ئێرە لە سێ ڕەبیع الئەوەل لە ساڵی 64 لە سێ ڕەبیع الئەوەل حتا وەکو پانزەی ڕەبیع الئەوەل زۆر بە چڕوپڕی ئەم حاڵەتانە دروست ئەبێ و لەو کاتە قەدەرێک یەتە پێشەوە، هەندێک لە لە مێژوونووسەکان وەکوو قەدەرێک سەیریان کردووە، فەرموویانە حاڵەتێک هاتووە پێشەوە کەعبە ئەسووتێ، ئاگرێک لە کەعبە بەرەبێ. شتێکی سەیرە ئەو حاڵەتەی کە لە لە کەعبە بەرەبێ. ئەم حاڵەتەی کە لە کەعبە ئاگرێک بەر ئەبێت، موسوڵمانان زۆر ئازاری پێ ئەخۆن، هەم ئەوانەی کە لە شامەوە هاتوون، هەم ئەوانەشی کەوا لە ناو جەنگەکان، هەردوو تەڕەفەکە. بۆیە هەردوو تەڕەف پێکەوە جۆرێک لە جۆرەکان ئەوەستن بەرامبەر بە یەکتری چونکە حەریقی کەعبە هەرچەنە تا ئێستا لە ئەوەی مێژووەکان کە کتێبەکان نووسراوە یەک کەس باسی ئەوە ناکە کە بڵێ مەسەلەن جەماعەتی عەبدوڵای کوڕی زوبێر سووتانیان یا بڵێن جەماعەتی شامیەکان سووتان هیچ کامیان باسی ناکەن هەموویان احترقت سووتا ئایا ئاگرێک بوو هەر قەدەرێک بوو هاتە پێشەوە یان دەسێکی خەفی تر هەبوو لەوێ غەیری ئەم دوانە لە پشتەوە سووتانی مهم جۆرێک لە جۆرەکان هەردوو لای هێواش کردەوە حەتا یەکێک لە جەیشی شام هاواری کرد وتی، ئەی هاوار هەردوو لامان تیا چووین، کەعبەی ماڵی خوا سووتا. سەیری فیتنە کەن کە چۆن جار بە جار گەورە ئەبێ. لە نیوەی لە نزیکی پانزەی ڕەبیع الئەوەلی ساڵی 64 یەزید وەفات ئەکا. بەڵام ئەم خەبەرە ناگاتە حوسەین، ناگاتە مەککە، حەتا وەکوو مانگی ڕەبیع الثانی، سەرەتای مانگی ڕەبیع الثانی، پانزە ڕۆژ ئەو وەفاتی کرد و ئەمان نازانن هەر لە جەنگان. لە دوای پانزە ڕۆژەکە کاتێک کە ئەمە ئەزانن حوسەین دێت دانیشتنێک ئەکا لەگەڵ عەبدوڵای کوڕی زوبەیر. یعنی ئەم دانیشتنە دانیشتنێکی زۆر گرنگە بە نیسبەت عەبدوڵای کوڕی زوبەیر. ئەڵێن یەکێک لە هەڵە سیاسیە جەوهەریەکان کە عەبدوڵای کوڕی زوبەیر کردێتی ئەمەیە. حوسەین لەگەڵیا دانیشێ بە جەیشێکی زۆر گەورەی مونەزەمەوە مفاوەزاتی لەگەڵا ئەکا. لە ئەبتەح دانیشن دەست پێ ئەکا بە قسەکردن لەگەڵیا ئەڵێ لە بەینی ئێمە و ئێوە کۆمەڵی خوێن ڕژاوە پێویست ناکا ئێستا قیساس لە یەکتر وەرگرین وەرە بەیعەتت ئەدەینێ خۆ یەزید مردووە ئێمە بەیعەت ئەدەین بە تۆ ئەهلی شام لەگەڵیشمانە وەرە بۆ شام ئەتکەینە خەلیفەی موسڵمانان و ئەو شوڕا و ئەو هەموو شتێک و ئێمەش پشتگیرتین و دوو کەس لەم جوندیانە نین موخالەفەی ئەم ئیشە بکەن چونکە جەیشی شام جەیشێکی زۆر مونەزەم بوو قەت ئیختیلاف لە بەینە وەکو جەیشی عێراق نەبوو هەر کەسە خۆی بۆ خۆی قسە بکا و ئەوە بکا و ئیجتیهادات و ئاڕائی هەبێ نا وەڵا هەموو یەک جۆر بیری کردۆتەوە لەم کاتە کە دائەنیشن پێکەوە زۆر بە هێواشی و نەرمی حوسین قسە لەگەڵ عەبدوڵای کوڕی زوبێرەکە بۆی خەڵک گوێی لێ نەبێ عەبدوڵای کوڕی زوبێر دەنگ بەرز ئەکاتەوە ئەڵێ واللە لا ارضی ان اقتل بکل رجل منهم عشرە منکم قەسەم بەخوا بە دەنگی بەرز ڕازی نابم بۆ یەک دانە لەوانەی من کە کوژراوە دەتان لێ ئەکوژمەوە ئینجا هەم بە ئەو بە سوکی قسە ئەکا ئەو بە دەنگی بەرز ئەو بە سوکی قسە ئەکا ئەو بە دەنگی بەرز حوسێن ڕووی تێ ئەکات و ئەڵێ قبح الله من يعدك بعد هذه داهيا قط أو أديبا ئەڵێ خوا ئەو کەسە ناشرین و شێواو کە کە لە دوای ئەم دانیشتنەی من و تۆ تۆ بە داهیە بزانێ کە پیاوێکی عاقڵی یان کەسێکی ئەدیب و کەسێکی شاعیری گەورەیت و ئەوانە ئەو من بە سوکی قسەت لەگەڵا ئەکەم بۆی بکەوینە ڕێککەوتن تۆ دەنگ بەرزەکەیتەوە ئینجا ئەڵێ ئا من بە سڕی تۆ بە جەهری من ئەڵێم وەرە بە خەلیفە تۆ ئەڵێ وەرە با یەکتری بکوژین ئەڵێ قەت شتی ئاوام نەبینیوە کەسی ئاوام نەبینیوە. تەبعەن کۆمەڵە هۆکار هەیە بۆ ئەمەی کە عەبدوڵای کوڕی زوبەیر دەنگ بەرز ئەکاتەوە، یەکەم ئەم جەماعەتەی کە لەگەڵیان هەموویان خوێن گەرمن، ئەگەر ئەم ڕێکەوێ جەیشەکەی ئەم مونەزەم نییە تاوەکو وەکو شامییەکان نییە یەک قسە بن و یەک هەموو خەڵکی لێ دوورە کەوتوو ئەگەر ڕێکەوتە یان دیارە ئیشەکەی بۆ خیلافەت بوو بۆی بێتە خەلیفە ئەم جەماعەتەی کە لەگەڵ عەبدوڵا بوون جەیشێکی مونەزەم نەبوو هەر هەموویان پێکەوە بن دوو حوسێن پێی ئەوت وەرە لەگەڵما بۆ شام ئەو ئەترسا لەوەی کە مەککە بەجێ بێڵێ چۆن بچێ بۆ شام چونکە کەس نەبوو لە جێگەی خۆی دایبنێ جەیشەکەی مونەزەم نەبوو تا نەفەرێ دانێ و کێشەی بۆ دروست نەبێ و کۆمەڵێ هۆکاری تریش هەن لە دوای ئەمە کە حوسین ڕۆشت و جێشەکەی خۆی کۆ کردە وردە وردە ئەڕۆشت عەبدوڵڵا زۆر پەشیمان بوو لەم چونکە زانی هەڵەیەکی سیاسی زۆر گەورەی کرد هەوڵی دا مفاوەزات کە ئەوانە فائیدەی نەبوو. هەوڵی دا کە نەڕوا لێرەوە ئەوان بەیعەتی بدەنێ و جەیشەکە بنێتەوە بۆ وتی ئەهلی شام چۆن قبوڵەکە خەلیفە لەناو ئەوانە نەبێت چونکە پێگەی شام کەمە بێتەوە قەت ئەهلی شام ئەمە قبوڵ ناکە ئەگەر بیتە بیتە خەلیفەی هەموو ئومەتی ئیسلامی بەس نەیت نابیت زۆر محاولاتی کرد ئەوانە فائیدەی نەبوو لەبەرئەوەی لەگەڵ ڕێککەوتنەکەی لەگەڵا نەکردبوون ئەوانیش ڕۆشتن یەکێک لەو شتانەی کە نەیتوانی دواتر عەبدوڵای کوڕی زوبەیر جیهانی ئیسلامی هەمووی بخاتە ژێر کۆنترۆڵی خۆی ئەم حاڵەتە بوو، ئەم هەڵە بوو کردی. وە کەسە سیاسییەکان ئەگەر یەک هەڵەیان کرد زۆر لەسەریان ئەکەوێ، ئیتر هەڵەی دووەم و سێهەم و دەیەمی بەدوایە. ئەم جەیشە هیچیان دوایی بە عەبدوڵای کوڕی زوبەیر ڕازی نەبوو کە خەلیفەیان و کەسیشیان بەیعەتیان نەدای و زۆری تری لە ئەهلی شام بەیعەتیان نەئەدای. ئەم حاڵەتەیان 20 و بڵاوەی کرد و تەئسیرێکی زۆر زۆر گەورەی کرد لەسەر دەروونی خەڵک. کە ئەمە هەڵەیەکی زۆر گەورە بوو. لایەکی تر لە کێشەکانی عەبدوڵای کوڕی زوبێر کۆمەڵی قوتبی گەورە هەبوون بە تایبەتی سێ قوتب هەرسێکیان بەعەتیان نەدای یەکیان عەبدوڵای کوڕی عومەر یەکیان عەبدوڵای کوڕی عەباس یەکیان محەممەدی کوڕی حەنەفیە کە کوڕی ئیمامی عەلی ئەکرد یعنی ئەم سیانە هەرسێکیان سێ کۆڵەکەی گەورە لە حیجازە بەعەتیان نەدای ئەوەش تەئسیرێکی زۆر گەورەی کرد لەسەر ئەوەی کە لەگەڵ ئەوەشا بوو بە ئەمیری ئیمانداران، زۆرینەی جیهانی ئیسلامی لە پشتی بوو کە دواتر باسی ئەکەین، بەڵام نەیتوانی بتوانێت بە جۆرێک لە جۆرەکان مەسەلەن بێتە خەلیفەی هەموو موسڵمانان بەڵکو لە جزئیەتێکا حتا عەبدوڵای کوڕی عومەر پێی وت هەر کاتێ موسڵمان هەموو بەیعەتیان دای منیش بەیعەتت ئەدەم محەمەدی کوڕی حەنەفی هەروای پێ ئیبن عەباس هەروای پێ وت هەموو ئەمانە ئاوایان پێ وت وتیان لە دوای ئەوەی کە تەواو تۆ دنیات بۆ یەکلا بوو ئینجا ئێمە بەیعەتت ئەدەین ئەمەش زۆر تەئسیری کرد لەسەر کارەکەی ئەو ئینجا لە حیجازا بەیعەتی درایە لە عێراقا بەشێک لە شام لە میسر لە فەلەستین تاکە شوێنێک کەما بە هیچ شێوازێ بە کامیلی کەسی بەیعەتی نەداتێ بریتی بوو لە ئەردەن دواتر عەرستانەکەم چۆن ئومەویەکان یەنەوە چونکە ئەمە تەواو نزیکەی زۆرینەی جیهانی ئیسلامی بەیعەتی بەم کەسە داوە چۆن ئومەویەکان جارێکی تر یان ئەهلی شام یەنەوە و چۆن کۆنترۆڵی وەزعەکەنەوە چۆن مەڕوانی کوڕی حەکەم ئەبێتە خەلیفە و چۆن بەرابەری ئەکاتەوە و چۆن وردە وردە سەیتەرە ئەکەنەوە بەسەر عەبدوڵای کوڕی زوبەیر ئەوش خۆی بۆ خۆی کۆمەڵە دەرسی ترە هەتا ئێرە و تا مەڕوان دێتە بەرامبەری و چۆن لە هەموو معارزەکانی عەبدوڵای کوڕی زوبێر کۆ ئەبنەوە و ئیتیفاقەکان لەسەر مەڕوان کە چونکە مەڕوان سفیانی نییە یعنی لە لە ئالی سفیان معاویە دواتر کوڕەکەی یەزید دواتر معاویەی کوڕی یەزید ئەم سێ دانەیە بوونەتە خەلیفە لە دوای ئەوانە چونکە معاویە کەسی لە دوای خۆی دانەنا معاویە کوڕی یەزید فەرمووی ئەم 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 کارە من هیچ سوودێکم لێ وەرنەگرت تا شەڕەکەی بێتە کۆڵم نە کەس دائەنێم نە هیچ خۆتان شوڕاکەن کێتان هەڵبژارد هەڵیبژێرن ئەو ئەبێتە خەلیفەی موسڵمانان ئەوەی کە هەموو معارەزەکانی ئومەویەکان باسیان نەکرد هەمووی لە زەمەنی معاویە هەر هەمووی گێڕایەوە معاویە کوڕی یەزیدە چونکە معاویە پیاوێکی زۆر ساڵح و گەورە بوو لە دەرسەکانی ترا ان شاء اللە یەینەوە خزمەت حەڕەکە بزانین چۆن مەڕوانی کوڕی حەکەم لە بەرامبەرەوە چی ئەکا و چۆن ئەتوانن وردە وردە ئوموری خۆیان کۆکەنەوە لە ناو شامە و چ خوتە و تەختیتێک بەکارهێنن وردە وردە بۆ لاوازکردنی عەبدوڵای کوڕی زوبەیر کە بە ئەمیر المؤمنین لەقەبی دەرکردبوو. و پێیان وایە زۆرێک لە لە موئەریخینی گەورە کە خەلافەتەکەی ئەو زیاتر خیلافەتەکەی ئەو زیاتر دامەزراوە تاوەکو هی ئومەویەکان لەو کاتەیە. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵینەوە لە گوناهەکانمان ببورە یا رب العالمین دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە یا ئەکرم الاکرمین یا ربی خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت وە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت گوناهانێک کردومانە بە ئاشکرا عەفومان کە گوناهانێک کردومانە بە پەنهان عەفومان کە گوناهانێ نەمان زانی کردمان عەفومان کە گوناهانێ زانیمان و زیادەڕەویمان کرد عەفومان کە یا رب العالمین یا ربی خوایە لێت ئەپاڕێن لێت ئەلاڵینەوە لێمان خۆش بە یا ئەکرەم الاکرمین ئیلاهی تۆ دەرگای خێرت زۆر زۆرە یا ئیلاهی دەرگا خێرەکانیش بەسەر ئێمە بکەرەوە یا رب العالمین. یا فەتاح هەرچی دەرگایەکی کوێری ژیانمان هەیە تۆ بەسەرمانا بکەرەوە چاکانی دونیامان پێ عەتاکە چاکانی ئاخیرەتمان پێ عەتاکە لە فیتنەکان بمان پارێزە یا رب العالمین خوایە داوای دڵ ئارامیت لێ ئەکەین داوای ماڵ ئارامیت لێ ئەکەین داوای ژیان ئارامیت لێ ئەکەین یا ربی خوایە داوات لێ ئەکەین ئارامی بەسەر ئومەتی پێغەمبەرا صلی الله علیه وسلم ببارێنە بەسەر شار و وڵات و نیشتیمانی ئێمە ببارێنە ئیلاهی داوات لێ ئەکەین ڕەحم بە موسڵمانانی غەززە بکە سەرکەوتوویان کە بەهێزیان کە یا ئیلاهی سەرفرازیان کە یا رب العالمین یا ئیلاهی یەهود و نەسارا بشکێنە مەجوس بشکێنە سیادەت و قیادەتی جیهان و ئومەتی ئیسلامی بگێڕەوە یا رب العالمین ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرز بە ئیسمی عەزەمت ڕەحمات و بەرەکاتی خۆت بەسەرمانا داببارێنە، سەڵەوات بۆ دیداری پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ئەنێرین، خوایە سەڵەواتی خۆت بەسەریا ببارێنە، سەلامی ڕۆحی ئێمەی پێ بگەیەنە، سەلامی دڵی ئێمەی پێ بگەیەنە، ئیشتیاقی ناخی ئێمەی پێ بگەیەنە، ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت دەرگاکانی کەڕەمی خۆت بەسەرمانا بکەرەوە لێمان خۆش بە یا رب العالمین لە دایک و باوکمان خۆش بە لە برا و خوشەکانمان خۆش بە لە خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان تا ڕۆژی قیامەت خۆش بە لە مامۆستا و قوتابیمان خۆش بە یا ئیلاهی لە خۆشەویستەکانمان خۆش بە لە خزم و کەسوکارمان خۆش بە لە دراوسێکانمان خۆش بە لە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم ببورە یا رب العالمین لە مردوانی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم ببورە یا اکرم الاکرمین یا ربی خوایە هەر کەسێ خزمەتێکی ئەم دینەی کردووە لێ ببورە دەرگاکانی خێری بەسەرا بکەرەوە لێیان خۆش بە یا اکرم الاکرمین خوایە دڵی موسڵمانان یەک خە ئەم ئیختیلاف و فیتنەیە لە بەینمانا مەهێڵە یا رب العالمین یا ربی خوایە ئەگەر هەموو سەر زەوی پەخش کرێ دڵمان یەک ناکەوێ بە ئەمرێکی تۆ خوایە دڵەکانمان یەک ئەکەوێ خوایە دڵمان یەک خە ئومەتی ئیسلامی یەک بازنەکە یەک دائیرەکە یا ئیلاهی داوات لێ ئەکەین نەسرەتێکی زۆر گەورە و عیزەتمان پێ عەتا کە خوایە بە عیزەتەوە بمان ژێنە بە عیزەتەوە بمان مرێنە پەنا ئەگرین بە تۆ لە زیللەتی یا رب العالمین خوایە زەلیلی سەر جێگەمان مەکە زەلیلی ناو گوناهمان مەکە زەلیلی دەستی مرۆڤەکانمان مەکە زەلیلی دەستی زاڵمانمان مەکە زەلیلی ناو سجنەکانمان مەکە زەلیلی ئێش و ئازارمان مەکە یا ئیلاهی داوات لێ ئەکەین زەلیلی دەروونی شێواومان مەکە یا رب العالمین یا ربی خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت دوعاکانمان قبوڵ کە یا اکرم الاکرمین لە بەهەشتی خۆتا جێگەمان کەرەوە بە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم حسابمان کە بە شوێن کەوتەی ئەو قبوڵمان کە لەژێر سێبەری ئاڵای ئەوا حەشرمان کە لەژێر سێبەری عەڕشی خۆتا حەشرمان کە یا اکرم الاکرمین ئیلاهی ڕەحمەتی خۆت لەسەر مەرگمانا بەسەرمانا داببارێنە لە ناو گۆڕمانا بەسەرمانا داببارێنە لە کاتی زیندووبوونەوەمان بەسەرمانا داببارێنە لە ساحەی مەحشەرا ڕەحمەتی خۆت بەسەرمانا داببارێنە ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت هەر کەسەمان گرفتێکی هەیە بۆی چارەسەر کە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵەکانی ساڵح کە ئەومان گرفتێکی هەیە بۆی چارەسەر کە یا رب العالمین خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت ئەم دوعانەمان لێ قبوڵ کە خوایە ئەم دوعانەمان لێ قبوڵ کە خوایە ئەم دوعانەمان لێ قبوڵ کە آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين خوای گەورە لە گوناهی منیش یۆش بورێ خوا لێمان قبوڵ کە و مۆفەق بن هەموو لایەکتان یاخوا بەخێر بن.